بەهۆی چەند تێوینیەک لەلایەن بەشێک لە پەرلەمانتاران و شارەزانی یاسایی و یەکێتی پەرلەمانتارانەوە پەرلەمانی کوردستان پێڕەوی ناوەخۆی هەموار دەکاتەوە. لە پێشنیازە هەموارەکەدا چوار لیژنە ئەلێکتری جیادەکرێنەوە کە لە خولی چوارەمی پەرلەمان لە کاتی هەمواری پێڕەوەکەدا 19 لیژنە کران بە 15 لیژنە، ئێستا جارێشتر دەکرێنەوە بە 19 لیژنەی هەمیشەیی. لە خولی چوارەمی پەرلەمان لە کاتی پەسەندکردنی هەموارەکەدا ماددەیەک جێگیر کرا کە هەر پەرلەمانتارێک لە فراکسیۆنەکەی جیا ببێتەوە. ئەوە ڕاستەوخۆ لە پەرلەمانتاریش نامێنێت، بەڵام هەر لە پێشنیازی هەموارەکەدا ئازادی زیاتر دەدرێتە ئەندامانی پەرلەمان بەوەی ئەگەر لە فراکسیۆنەکەی جیا ببێتەوە ئەوە دەتوانێت فراکسیۆنێکی سەربەخۆ ڕابگەیرێت. ئەمەش ڕای جیاوازی لەنێو ئەندامانی پەرلەمان دروست کردووە. لیژنەی یاسایی لە کوی ئەو ڕیانەی لەناو هۆڵی پەرلەمان لەلایەن پەرلەمانتارە بەڕێزەکانەوە دەکرێت ڕێک وەکو لیژنەی یاسایی ئیزافە بکاوە بخرێتە دەنگدانەوە. بەدەر لەوەش چوار لیژنە ئیزافە دەکرێت بۆ کوی ئەو 15 لیژنەی کە هەیە، ئەوش بە حکمی ئەوەی لیژنەکانمان لە ڕاستیدا جۆرێک لە تێکەڵی لە کارەکانیان هەبوو. لە ئێستادا بەم چوار لیژنەیە دەتوانی معالەجەی ئەم بابەتە بکەین. تەحویلکردنی سەلاحیاتەکانی پەرلەمانە بۆ حکوومەت، یعنی ئەمە لە هیچ دنیا نییە. ناکرێتن تۆ سەلاحیاتەکانی پەرلەمان بدەیە دەست حکوومەت، حکوومەت بە ئارزوی خۆی ڕەزامەندی هەبێت یان نەیبیتن. و بەشێکی تری ئێمە دیوێشتری بە سیاسی ئەبینین بە تایبەت ئەو مادەیە لە مادەی 102 لە بەرگەی دووەم کە پەیوەستە بە پابەند بوونی ئەندامان بە فراکسیۆنەکانی خوان. ئێمە پێمان وایە لەو مەسلەیە بە تایبەت پارتی قازانجێتی و بۆ تێکدان یاخود پەرتکردنی بەشێک لە فراکسیۆنەکە. هەر ئەندام پەرلەمانێکی کوردستان لە فراکسیۆنەکەی خۆی دەستی لە کارچی شاباوە ئیستیقالەی دابا، ئەوە ئۆتۆماتیکی یانیش ئەو کەسە لە پەرلەمانی کوردستان نەدەما. بۆیە ئێستا لەم هەموارەدا ئەو بڕگەیە هەر دەگیرێت و نامینیت بۆ ئەوەی ئەندامی پەرلەمانی کوردستان ئازاد بێت لەناو هەر لیستێک لەناو هەر فراکسیۆنێک بێت کە دەریش چوو دەتوانێت وەکو ئەندامێکی پەرلەمانی سەربەخۆ درێژە بە کارەکانی خۆی بداتەوە. لە دانیشتنی ڕۆژی سێشەمەی پەرلەمانی کوردستان جگە لە هەمواری پێڕەوی ناوخۆ خوێندنەوەی یەکەم بۆ شش پرۆژە پێشنیازی یاسا دەکات کە دیارترینیان هەمواری یاسای هاوەردەکردن و فرۆشتنی بەرهەمە نەوتیەکانە لەگەڵ بەڕێنگاربوونەوەی قاچاقچێتیکردن بە نەوت و بەرهەمەکانیەتی. هەژارانوەر کێنێن هەولێر.